ئایا ویلایەتی کالیفۆرنیا چۆن مامەڵە لەگەڵ بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا دەکا؟ پەیامنێری دەنگی ئەمەریکا ئاڤا هۆما لە لۆس ئەنجلس لەگەڵماندایە. ئاڤا خان ئەم کاتەت باش، کالیفۆرنیا بە تایبەت لە لۆس ئەنجلس چۆن مامەڵە لەگەڵ ئەم ڤایرۆسە دەکرێ؟ سلاو و ڕێز بۆ جەنابت و بینەران و بیسەران. کالیفۆرنیا وڵایەتێکە کە زیاتر لە 40 ملیۆن تیا دەژین. تا ئەمڕۆ زیاتر لە 14 هەزار کەس تووشی نەخۆشینی کۆرۆنا بووە. بەرپرسان دەڵێن لە ڕاستیدا ژمارەی کەسانە کە تووشی نەخۆشینی کۆرۆنان لەوانەسە لە 14 هەزار زیاتر بێ، بەڵام تستی ڤایرۆسی کۆرۆنا لە کالیفۆرنیا بە تایبەت لە لۆس ئەنجلسا زۆر کەمە و لەوانەسە کە هاوڵاتیانی زۆرتر تووشی ئەم نەخۆشینە بن و هێشتا تەستیان وەرنەگرت بێ. تا ئەمڕۆ زیاتر لە 330 کەس گیانیان لەدەستداوە بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە، زیاترینیشیان لە شاری لۆس ئەنجلسن. بەڵێ باشە، بۆ نمونە لە نیویۆرک باس ئەوە دەکرێت کە ژمارەکان بەرز ببنەوە، لە هەندێک شوێنی ترا لە کالیفۆرنیا پێشبینی ئەوە دەکرێت ژمارەی توشبووان و ئەوانەی کە ئەبن بە قوربانی ڤایرۆسی کۆرۆنا زیاد بکرێ؟ بەڵێ، بەداخەوە پێشبینی دەکرێت کە لە کالیفۆرنیایشا وەکو شوێنەکانی دیکەی دنیا ژمارەی کەسانە کە تووشی دەبن و کەسانە کە گیانیان لەدەست دەدەن بەهۆی ڤایرۆسە هەموو ڕۆژێ خەریکە زۆرترە بێتەوە. باشە ئاڤا خانم، بابەتی خۆ دوور ڕاگرتن لە خەڵکانی دیکە کە تا ئێستا تەنها ڕێگایە بۆ کەمکردنەوەی توشبوون بە ڤایرۆسی کرۆنا لەوێ چۆنە؟ لە ناو خەڵکا تۆ چۆن دەبینی؟ بەڕاستی وڵایەتی کالیفۆرنیایش ئەوەی لە دوو ڕۆژ لەمەوبەرەوە زۆرتر شەدید کردووەسەوە کە خەڵک بە هیچ شێوازێ ناوێ لە ماڵ بڕۆنە دەرەوە، تەنانەت بۆ شتایە کە زۆر زۆر گرینگن. و ئێستا پۆلیس لە وڵایەتی کالیفۆرنیا زۆر بە جدی ئەوانەی کە ئەڕۆنە دەرەوە لە ماڵ یا زیاتر لە دوو سێ کەس لەگەڵ یەک لە دەرەوە بن جەریمەیان دەکات و تووشی گرفت دەبن. بۆوە دەوڵەت زۆر جدی گردیەتەوە، زۆربەی خەڵکیش لە ماڵ دانیشتوون. ئاڤا خانم، مەسەلەی بازاڕەکان و جوڵانەوەی بازرگانی لە کالیفۆرنیا، خۆمان دەزانین کە ولایەتێکی زۆر گەورەیە، ئەمە نەبووە نیگەرانی خەڵک یان خەڵکەکان، خەڵک چۆن باسی لەو شتە دەکەن، لەو بابەتە دەکەن؟ بەڵێ، هەروا کە جەنابتیش ئاماژەت پێ کرد هەموو دوکان و بازاڕ هەمووی داخراوە بێ لە تەنانەت خەستەخانەکان و شۆنهایەکی گرینگ نەبێ و ئەوەشە تووشی کێشەی ئابووری قەتئەن بووە کالیفۆرنیا و هەموو کەسێ لەو بابەتۆ زۆر نگەرانە، بەڵام لە ئێستادا زۆرترین بیری خەڵک لەسەر ئەوەیە کە کەس کەمتر بکوژرێ لەسەر ئەم ڤایرۆسە و هێشتا نیگەرانی ئابووری کەس ئەوەندە خەڵکی لێ باسی لێ ناکەن کە باسی نیگەرانی لە ڤایرۆس دەکرێت. بەڵێ ئاڤا خان، زۆر زۆر سوپاس. زۆر سوپاس. ئاڤا هوما، پەیامنێری دەنگی ئەمەریکا لە لۆس ئەنجلس لەگەڵمان بوو. سوپاس.